لە ڕێزەکان ئەمڕۆ جەژنەوە منداڵانی شاری هەولێر خەریکی هەڵپەڕچێ و شای و گۆرانی و سواربوونی چەرخۆ و فەلەق و لەیلوو ئەگەر چی جەژنە بەڵام منداڵانی کورت هەمیان شۆڕۆڵن زلی کۆن بەداخەوە شتێکی وان لەبەر نیە جەژنانی پێ بکەن بەڵام بە هەر حاڵ نایانەوێ بێبەشبن لەم ڕۆژە خۆشە کە جەژنی مانگی ڕەمەزانی پیرۆزە بۆیەوە هەمیان شادی و خۆشی و بەختیاری بەگێڕ ئەو شوێنە یەکێکە لە شوێنی یاریگەی منداڵانی گەڕەکی سکە لە چاو یاریگە جیهانیەکان لە چاو یاریگە خۆشەکانی بۆ منداڵە تەرخانکراوە زۆر زۆر سەرەتاییە و لە کەلوپەل و ئاسن و شتیوا دروستکراوە.